بەرپرسی یەکێتی بەڵێندەرانی کوردستان لە قیگەرمیان لەبارەی دوابڕیاری حکوومەتی هەرێمی کوردستان سەبارەت بە سەرپشکردنی بەڵێندەران بەدەسەڵگرتن لە کارەکانیان ڕوونکردنەوەی پێویستەدا و ئاماژە بۆ دەکا کە حکوومەت هیچ هاوکارێکی نەکردوون. سەرۆکی حکوومەت بڕیارەکەی دەرکردووە بۆ ڕاگررتنی کار نیەوە دەسەڵگررتنی کارە ئەو کۆمپانیانەی کە تواناو تااقەتی ئیشکردنیان نەماوە بەهۆی ئەم قەیرانەوە بەهۆی بێپارەیەوە ئەتوانێت دەست لە کارەکەی هەڵگرێ ئینهای مقاوەلەی بۆکەن بەڵام ئینهای مقاوەلە هەندی ڕێنمایی دەرچووە تەنها ماوەکەی نەبێ لە قازانجی بەڵێندەرە ئەگینا ئەوە شەرغەدرێکی گەورەیە وەکو حکوومەت چونکە ئینهای مقاوەلە ئەکرێ کابرا چەند فەقارەیەکی ماوە ئێمەش بە پێی شروعی ئامەی مقاولاتی عراقی گرێ بەستمانەیە لەگەڵ حکوومەت بەڵام ڕێزم هەیە حکوومەت لەگەڵ ئێمە وەکو ئەو گرێ بەستی کە هەمانە وەکو پێویست استعدادی نەبوو لەگەڵ ئێمە ئێمە وەکو بەڵێندەر ئەگەر مترێک مکەعبمان نقصان بێ لێمانە بڕێ ڕۆژێک لە ڕۆژەکان ئەگەر تەخیر بووین غەرامە ئەکرای بەڵام بەداخەوە ئێمە بۆ دوو ساڵە چێ تا ئێستا 2015 پرۆژەکانمان وەرگرتووە ئەوەی کە سلفەیە 15ەکەش هیچی بۆ نەکردوین چەکی بێڕەسیدی خستوتە بەنقەکانەوە بۆمان چەکی بێڕەسید لە بازار چەکەکانمان ئەگەر بیگۆڕینەوە بە دۆلار 2000 دلارمان بووەکە لە سا35 ئێمە زەرەکەی قازانجی بەڵێندەر لە سە دە بۆ 15 ئێستا ئەو بڕیارەی کە حکوومەت دەری کردووە تەنها ماوەکەی لە قازانجی ئەمێ ماوەکەش بۆ درێژکردنەوەی کاتە لەبەرەوە ئیشەکەی بۆ بکەین ئەگەرچی لە 23 یانزەی ساڵی 2004ەوە شارەدەکانی جەرەولا و سادی سەر بە شارۆچکەی خانەقین لە سنووری دیالە و گەرمیان لە چنگی تیرۆریستانی دەوڵەتی خلافەت ئیسلامی ناسرا و بەداعش دەرهێنراون بەڵام تا ئێستا بەرپرسانی حکوومەتی هەرێمی کوردستان هیچ داوایەکیان ئاراستەی بەڵێندەران نەکردووە بۆ ئەنجامدانی پرۆژە یاخود کاراسانی لەو ناوچانە بە هیچ شێوێ داوا نەکراوە بە چی بیکا حکوومەت بەڵێندەر بچێ چی بکە ئێمە پرۆژەکانی دو ساڵ 2012مان تا ئێستا پارەمان لای حکوومەتە بەچی حکوومەتێکا بەڵێندەر بەچی بیکە لقی گەرمیانی یەکێتی بەڵێندەرانی کوردستان لە ساڵی 2012ەوە لە گەرمیان پێکێنراوە ژمارەی بەڵێندەرەکانی و دەڤەرش 37 بەڵێندەر دەبن بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان